نەتەوەی گرتوەکان شەرمەزاری کردارەکانی بیلاڕوس دەکات. هاوکاری استراتیژی نێوان واشنگتن و کیێف لە بەرامبەر رووسیا. پێشکەوتنە تەکنۆلۆژیەکان ژیانی جەنگاوەرە دێرینەکان باشتر دەکات. تەماشاچی لە خۆشەویست لە واشنگتن دیسیەوە خۆشاتنەوە ڕای بەرنامەی کورکردنشن من جانێت دیلان ئومیدوارم دەمێگی خۆش وەلمان بوانە سەر. سلااو و رێزێر من ساڵ هەدەمی جەرش بۆەوە بینەرن هێژە ئەم کریزا کۆچبەران لە بیلاڕوس دەست پێ دەکەن. رووسیا و هەنە ئەندامین ڕۆژاوایین ئەنجومەنە ئەولەکاریە نەتەوەین یەکگرتی رەخنە ئاراستەی هەفکردن لە دۆر کریزا کۆچبەران لەسەر سینۆرە بیلاڕوس و پۆلەندایە. یەکیتیە ئەوروپی بیلاڕوس تاوانبار دکە کو ئەو دهێلە بە هەزاران کۆچبەر دەرباسی پۆلەندایە بن و وڵاتێن دن بن وەکو تۆڵڤەدان لە دژی جەزایان. کتلەیە ڕۆژئاوا دە ئەنجومەنە ئەولەکاریەدا کریارین بیلاڕوس شەرمەزارکردن و گوت کو سەرۆکێ وی وڵاتی ئەلێکزاندەر لۆکاشێنکۆ گەفەکە بۆ سەقامگیریە هەرێمێ. وەزارەتە بەرەڤانیە پۆلەندایە ڕۆژا پێشەمێ هەن گرتەین ڤیدیۆ بەڵافکردن کۆ تێدا نۆبەدارên سینۆری کۆچبەران دوور دخن و دەبێژن بچن بیلاڕوس ئەف جهداگرتیە. دێ دەمەکێدا کۆ بیلاڕوس هشداری دا کۆ دێ ئەف کریز ڕەنگە ببە ڕوبەرووبوونەکە لەشکەری. ئۆکرانیا کۆ دەبێژە ئەو دێ هێزên xwe بهتر بشینە سەر سینۆر wêjî hin vîdeo belavkirin ku têda diyar dikin ku ew hinek rahênan dikin bi armanca rêgirtina lê koçberan. Tê zanîn ku piraniya koçberan di keş û hewayeke sar da li ser sînorê Belarûs û Polandayê Asêmane û Polanda ragihand ku tanha herî kêm heft koçberan jiyana xwe ji dest daye. لە نێوان هەزاران پەناوەراندا هەزاران پەنابەری کورد بەژن و منداڵەوە لە سنووری تەلبەندی دڕگینی پۆڵۆنیادا گیریان خواردووە. بۆ تاوتوێکردنیان بابەتە عەلی مەحموود چالاکوانی کاروباری ڕێی سڤیل و ڕامیاری ڕاستەخۆ لە ڕێگای سکایپەوە لە هەرەمی کوردستان لەگەڵماندایە. کاکالی خۆشاتن بۆ بەڕامی کورتکردنەکشن دیارە کارێکی ئاسان نییە مرۆڤ وڵاتی خۆشەویستی خۆی بەرەو چارەنووسێکی نادیار بەجێ بهێڵێ. ئێوە کە لە ناوجەرگەی بارودۆخەکەدا دەژیان هۆکار چی ئەم خەڵکە وا وڵاتەکە بەجێ دێڵن؟ ئەم کاتان باش سڵاوم بۆ هەموو پەنابەرانی خۆشەویست و بۆ ئێوەشەیە. دیارەگەر هۆکارێکی مەترسیدار نەبێت خەڵک وڵاتی خۆی بەجێ نایێت. من بۆ خۆمێکێوم لەوانەی کە هەمیشە دژی ئەوانە وەستامەوە وڵات بەجێبێلن، بەڵام لە ساڵی 96دا ناچار بووم کوردستان بەجێبێلم و لە وڵاتی هۆڵەندا داوای پەنابەری بکەم. دیارە ئەو خەڵکانەش دابەش دەبن بەسەر چەند توێژێکە، بەشێکیان کێشەی ئاوریانەیە، بەشێکیان کێشەی سیاسییان هەیە، بەشێکیان کێشەی تریان هەیە. بەگشتی ئێمە لە وڵاتێکا دەژین، وڵاتی هەژاری، وڵاتی بێیاسایی، وڵاتی کە مافەکانی مرۆڤ تایە پارێزراو نابێت. بۆیە گەنج و هەروەها بێکاری کە بە دەرەجەیەک کاریگەرە لەسەر گەنجان، چونکە ئێستا هەموو ڕێگەیشیان لە بەردەم دامەزراندن، لە بەردەم ئەوەی کەوا خەونەکانیان بێتەدی کاتێکە زانکۆ تەواو دەکەن هیچ خەونەکانیان نایەتەدی. ئەمە وا دەکات بیر لاو کۆچە بکەنەوە، دایک و باوک و خۆشەویستانی خۆیان بەجێ بێڵن و بەم سەرمای زستانە ئەو سنووری ئەو وڵاتانە بمێنەوە. بڵێ کاگالی دیارە چوونە دەرەوە لە هەر وڵاتی کارێکی ئاسانیە، چکە پێوەستیت بە پاسەپۆرت هەیە، لێکۆڵینەوە و هەروە هۆکار لە چوونە دەرەوە. ئایا حکوومەتی هەرێم ئاگادار بوو لە لێشاوی ئەو چوونە دەرەوە و ئەگەر ئاگادار بوو بۆ ڕێگان لێ نەگرت؟ حکوومەتی هەرێم ئەزانێت خۆی چی دەکات، ئەزانێت کە گەنجان هەمووی داوای دامەزراندن دەکەن، داوای کار دەکەن، داوای ژیان دەکەن، داوای ئەوەکەن ژیانیان بە شێوەی سروشی بچێتە پێشەوە، بەڵام هیچ ئاسۆیەک لە بەردەم ژیانیانە نیەن. ئەو ناتوانێت ڕێگری بکات لەبەرەوەی کۆچ دیاردەیەکە دیاردەیەکی جیهانیە بەگشتی وە لە وڵاتانەی کە وەکو ئێمەش وەکو کوردستانن، کاتێکە تەنگشە سیاسەکان قوڵە بنەوە، کاتێکە ئازادەکان پێشێلەکرێن، کاتێکە ڕێگە نادرێت خەڵک قسە بکات، خەڵک ویستە سیاسەکانی خۆی دەربڕێت. بۆیە من لەم ڕۆژاندا گوێم لە وتارێکی سەرۆکوەزیران بوو، ئەڵێ کوردستان بەجێمێنن ئێوە سەرکردەی داهاتوون. ئێمە سەرکردەی داهاتووی چین؟
و ئێستانەوەی ئەوانش وا حاصل دەکرێن بۆ ئەوەی بن بەسەرکردە و داهاتووی کوردستان مناڵەکانی ئەوان زانکۆیانەیە ڕێکخراوی خێرخوازی گەورەیانەیە ڕێکخراوی هەمە جۆریان هەیە من خۆت ئاگاداری لە ساڵ 91 کاری ڕێکخراوی دەکەم لە کوردستان تا ئێستا بارەگایەکم نەبووە قەنەفەیەکم نەبووە لە سەری دانیشم بەچی بەچکەکانی ئەوان زانکۆیان هەیە بەچکەی سەرۆکی هەرێم بەچکەی سەرۆک وەزیران زانکۆیان هەیە کەناڵی ڕاگەیانیان هەیە ڕێکخراوی گەورەیان هەیە ئامادا دەکرێن کە لە داهاتوودا تو خۆت لە پێشدا لە وڵاتانی ئەوروپایی ژیاویدن ئەزانی حکوومەتانی ڕۆژاوا ئەگەر بە ئەرکەکانیان بۆ دابینکردنی پێداویستەکانی ژیان و گوزەرانی خەڵک دابین دەکەن زۆر جار دەست لە کار دەکێژنەوە حکوومەتی هەرێمی کوردستان کە بەوە تاوانبار دەکرێت ئایندەی ئەوان چۆن دەبینن؟ من تەسەورم نییە ئەمانە تاسەر بتوانن بەم شکڵی ئێستا نەوە لە دواینەوەیان بێتە سەر حکم و دەسەڵات درێژە پێ بدەن بتوان بژێن لەبەرەوەی بۆ نمونە تۆڕە کۆمەڵایەتەکان هەموو پیرۆزەکانی لە بن دەرهێنا هەموو تەقدیساتی ئەوانی لە بن دەرهێنا ئێستا جوابدانەوەکان بە سانیە دواناکەوێت ئەمەی ئەمانە دەیکەن بەڕاستی نازانمیانی لە هیچ شوێنەکان نییە ئێستا وەکو گوتم ئێستانەوەی چوارەمیان وا حاضر دەکەن زانکۆیان هەیە کەناڵی ڕاگەیان و سەتەلایت و سەتەلایتیان هەیە فەرمانڕەوان پرۆژەی ئابووری دەکەنەوە ئەمانە ئەبێت چارەنووسیان چی بێت ئەمانە ئایا توانن لەگەڵ گەشەکردنی بیرروڕای سیاسی و بیرروڕای خەڵکدا گەنجاندا بێنەوە بۆ داهاتوودا بتوانن بەمان شێواز بە هەمان شکلی ڕابردوو بە هەمان شکلی ئێستا حکم بکەن بێشکنە ئێستا بینیم ئەفۆن بینیمان لە هەڵبژاردنەکاندا بینیمان کە 165 خەڵکی کوردستان نەیوت یعنی ئێستا ئەوەی ئەمان نوێنەرایەتی دەکەن تەنها نوێنەری چارەکی خەڵکی کوردستانە ڕوبعی خەڵکی کوردستانە بە هەردوو حیزبی دەسەڵاتدارە بەڵێ پێشنیار و ئامۆژگاریتان چییە نەک بۆ هەرە و پەنابەرانەیە کە لە سنوورەکانی پۆڵۆنیا و یونان گیریان خواردووە بەڵکو ئەوانەی لە کوردستانن کە بەنیازن وڵاتەکە بەجێبی هێلن بەڵێ من دیارە هینی پەنابەری و داکۆچی لە پەنابەرانیشم کردووە پەنابەر دیارەوە بە هیچ قسەی هیچ سیاسێک هیچ کەسێک کۆتایی نایە تا ئەم جیاوازی داهاتە بێ 185 داهاتی جیان بەدەست 115 خەڵکی جیانەوە بێت خەڵک هەر خەونی هەیە خەونێکی هەیە بۆ خۆشگوزەرانی کێشەی پەنابەری کێشەیەکەوە ئاسان نیە لەوێ لەجۆ بدەن پێویستە ئەوەی کە دەوێت پەنابەر بێت کەیسەکانی خۆی ڕێکخات و ڕێگەی ئارام بگرێتە بەر و ژیانی خۆی نەکاتە مەترسی لەبەرەوەی مەترسی گەیشتن بەو بەهشتە پێویستی بەوە نییە کە ژیانی خۆت دارێن و هەوڵدەین لە کوردستانە ئەم سیستەمە سیاسیە بگۆڕین باشترە لەوەی پەنابەری بکەن زۆر سپاس علی مەحموود چالاکوانی کاروباری سیڤیل و ڕامیاری زۆر سپاس بۆەوەی لەگەڵماندا بوون. وزیر دەرەوەی ئوکرانیا لە واشنگتن پایتەخت ئاخفتنên استراتیجیک yên ewlekariyê li gel Wezîrê Derveyê Amerîka lê darxistin kombûna wan bû di demekê de ku Wezareta Berevaniya Ukrayna dibêje Rusya dora 9000 hêz li ser sînorê Rojhilatê Ukrayna belavkirine. Ukrayna meha tebaxê salvegera sehiya serxwebûna xwejiyekîtiya Sovyetê pîroz kir lê şareza dibêjin Rusya hin jî gefeke mezin a ewlekariyê sepîne لەگەل هەبوونا 9000 هێزên Rûsî ku ev bû cara duyeme îsal li ser sînor tên belavkirin. Wezîrê Derveyê Amerîka Antony Blinken lê Wezareta Derve bi xêrhatina Wezîrê Derveyê Ukrayna Dmytro Kuleba kir, jêra piştgiriya Amerîkaya rij dûpat kir û nameyek bo serokê Rûsya Vladimir Putin şand. We don't have clarity into Moscow's intentions. ji bo me niyaza Moskow nezelale lê em lîstikên wê dizanin û em bixemin got renga Rûsya şaştiyeke mezin bike û hewl bide careke din weke sala 2014 bike. Dema got hêzên xwe li ser sînor kom kirin û bê diyayên nerast derbasî nav serweriya Ukraynayê bû. Kuleba got dijminahiya Rûsya li dijî Kiev wê tenê bê rawestan dema ku Ukrayna bi temamî bibe endama rêxistinên rojava.
اوکراینیا دخوازه تفلی ناتوی به که موسکو به تندیل دجه وەک چاوە کو لە دژی وان ڕاهێنانên hevbeşiyên Ukrayna û NATO bû û ew wekû gefên ewlekariyên dijî Rûsyayê binavkirin. Li gor kolêba piştgiriya Amerîka û Rojava rê li pişt dijminahiya Rûsyayê digire. Wî ji beşê Ukraynayê dengê Amerîka ra got ku Rûsya her wiha wizeyê wekû çek li dijî Ukrayna û Ewropayê bikardîne û bang li Almanyayê kir ku tev bigere. Де було написано, що коли у разі, якщо Криза енергії Росія li bazarên Yekîtiya Ewropa derxistiye pêş ew e bikaranîna gazê wekû çekan daxuyaniya hevbeşiya Amerîka û Almanya baş tê bîra me got eger Rûsya enerjiyê weke çek bikar bîne dê Almanya bi awayekî biryar bir tev bigire. Em spazdarê Almanya ne ji bo piştgiriya wê ya berdewam bo Ukrayna lêgelo çi dibe? د دمکê de ku li Rojhilatê Ukrayna şer di navbera hêzên Okranî û cudaxwazên alîgirên Rûsya da berdewam e, axaftinên Blinken û Kuleba pir giring in li gor balyozê berê William Taylor. The Russian leadership has made some troubling statements recently over the past. Van mehebûrî de serkirdayetiya Rûsya daxuyanên cihê pirsgirêkan dan û nîşan dan got ew bawer nakin Ukrayna bi rastî welateke ev jî gefe û gurkirineke ji aliyê Rûsya ve loma ev demek baş e got Amerîka û Ukrayna hevrêziyê bikin û planên bihêzkirina pêwendiyan di navbera Amerîka û Ukrayna de pêş bixin. Taylor ji dengê Amerîka ra got dema ku Rûsya carekê berê îsal hêzên xwe li ser sînorê Ukrayna kom kirin, Serok Joe Biden bersiveke tund da û Putin piraniya hêzan ji wir vekşandin lê ne hemî çek û cebilxane. Biden meha Eylûnê li koşka spî pêşwaziya Serokê Ukrayna Volodymyr Zelenskî kir wekû nîşaneke dina piştgiriyê. Raporta Cindy Sain, Salih Demîcer, dengê Amerîka. ئێستاکە منداڵان لە ئەمریکا لە نێوان تەمەنی 5 تا 11 ساڵیدا دەتوانن ڤاکسین یان کوتانی کۆڤید کە ژمێکی کەمتری هەیە لە دەرزی ڤایزەر بایۆتیک لیان بدرێت. بێگۆم دوونەمێز ئەرسۆز لە دەنگی ئەمریکاوە لە ناوەندی ڤاکسینەکەدا لە ناوچەی فێرفاکس یالەتی ڤەرجینیا ئەم راپۆرتەی ئامادە کردووە. Zarokên li Amerîkayê niha dikarin derziyên yêkem yê COVID-19 li xwe bidin. Wekiyên li vê navendê li Fairfax, Virginia. Di destpêka wê mehê da, navendên kontrolkira nexweşiyan yên Amerîkayê pêşniyarek erê kir ku zarokên 5 heta 11 salî dozeka derziya Pfizer-BioNTech li xwe bidin. û niha nêzîkî 28 milyon zarokên destûr heyî li Amerîka doza yekem li xwe didin. It doesn't even hurt. I thought it was over. قد نعيشها از بيجن پشتی 5 دقیقه خلاص بو. I felt a little bit. از پیچک به حسیام لی نعيشها. Pfizer-BioNTech dibêje vaksîn bu gruba zarokên temem 5 heta 11 salî seda 91 bi bandor e. Zarokên tinabera 5 û 11 salî dozeka yek ji sêyan ku bu mezinan û zarokên 11 salî mezintir hatiye dabînkirin li xwe didin. Dibêjin wê dozê hêza bergiriyek baş heye û bandorek xirab nîne. Li hêşta jî hinek dayîk û baban bawerî bi vê pêşniyarî nîne. Li gor lêkolînek 10 rojî ji aliyê saziya Kaiser Family ya ti meha dehan da nêzîkî 2 ji sêyan dayîk û baban ku zarokên wan tinavbera 5 û 11 salî dane gotin ew plan dikin ku li bendê bin û bibînin berî ku zarokên xwe derzî bikin. I guess I would say do your research. Ez dibêjim lêkolîna xwe bikin. Li gorî min lêdana derziyê ewletir e ji nelêdanê. Ez nixwazim zarokên min tu jî vayrosê bibin. Vêce ez keyfxweşim ku ew têne derzîkirin. Nêzîkî 84 ji sedî nişteciyên Fairfax li Virginia bi kemî ve dozek derziya COVID li xwe dane. Li hêşta daneyên berdest nîne derbarê zarokên 5 heta 11 salî da. Bajarê Tiltemrê li Bakur Rojhilatê Sûriye bûye cihekî stratejîk ku gelek hêzan vedihewîne di nav de jî hêzên Rûsî û yên Amerîka ku di vê dawiyê de behsa vegera wan dibe. Rûniştvanên bajêr dibêjin ew baweriyê bi hêzên Rûsî nakin û vegera Amerîkiyan dê rê li pêş êrişên û gefên Tirkiye bigire. Pemnêrê me li Qamişlo agahîn bêhtir hene.
دورەیەن هێزن ئەمریکیش بۆ ناوچەیە تلتەمێرێ جارێکە دن بەگەریانە لە گۆری شینیên باژێر پشتی فەکەشاندنا هێزên کوالîsyonê ji deverê sala 2019 û êrişa Tirkiyeyê li ser serêkaniyê ewlehiya wê demê têk çûbû. Tirs hebû ana ji hepkî Emerîkî hatin tirs tedî zlê me çûyê hepkî millet hatî Sûkê baş bûî xweş bûî ana Emerîkî tê salhê me re. Li gundewarê Tiltemirê çekdarên bi ser Tirkiye ve rojane gundên dirêza şer de tobaran dikin û êrişan pêk dînin. Tevî got hêzên Rûsî li hin xalan bicih bûne lê ew êriş nayên rawestandin. Li aliyekî din rûniştvan diyar dikin got baweriya wan bi hêzên Rûsî nayê. Rûniştvan dibêjin Rûsyayê ji bo berjewendiyê xwe li vê deverê ne û dixwazin fişarê li ser Hesedê bikin her wiha rejimê vegerînin navçeyê. Ez bên tehalif çêtir ji Rûs çîgawan bi nîzam reyê. Yani wek dibe dixwazin heval ev hêza ji vê derxîn û nîzam vegerîn çûna wan. Ev çika Rûsa ev. Navçeya Tiltemirê yek ji mezintirîn navçeyên bajarê Hesekê ye. Ew 40 kîlometr dikeve rojavayê bajarê Hesekê û tenê 35 kîlometran dûrî bajarê Serêkaniyê ye. Navçe li ser qiraxa çemê Xabûr ava bûye û 133 gundan li xwe digire. Di sibata 2015 de rêxistina Daişê ji hêla çiyayê kezwanan ve êrîş anî ser Tiltemirê û navçeya wê. Paş re Hesedê û hêzên koalîsyona navdewletî ew herêm ji Daişê rizgar kirin. Piştî êrîşa 2019 ya Tirkiyeyê ser bajarê Serêkaniyê rojane gundên Bakurê Tiltemirê rastî tobaranê tên. Ji ber wê yekê bi hezara rûniştvanên deverê gundên xwe vala kirine û derbiderî cihên ew lebûne. Li gorî şîniyên Tiltemirê vegira hêzên Emerîkî bû deverê dêrê li ber gefên Tirkiyeyê bigire û xwesteka Rûsyayê jî vala derxe. Zana Umer dengê Emerîka navçeya Tiltemir. نوێترین هەواڵ و زانیاری خێرایی و متمانە لە فەیسبووکی دەنگی ئەمریکا. ده هفیوینکه لگل دگه امریکا ماموسته زانیگه ل باجر دهوکه عامر خالد قالا گرتنا خود که او دبیجه او 14 مهان هاتیه گرتن به صدما کمبونا وی لگل قنصلخانه امریکا لدور پروژه که آلیکاریا جنو زاروکین ازدین که چکدارین داعش رزگار بون. عامر خالد مها ایلونا سال 2020 ده لدهوکه هاتبو گرتن به دیعاین درخستنا چالاکین لدجی دولتی وی هر وها برسوا هن پرسیارین دنن هفکاری من داخلی شمودان. دم باش تماشاوانین دنگ امریکا پتراج سالکی پرسا گرتین بادینان لهرما کردستان عراقی بابتی روجاوی لفاند ماهیان جی جمارک جوانا هاتنا آزاد کرن یک جی کسین کو هاتی آزاد کرن و چتاوان لسر هاتنا هاتینا دانین دکتر عامر خالد انها جدهوکی به مره دکتر روج باش ام کیف خوشن کت هاتی آزاد کرن و زندان درکتیا بر هر تشتی متخاص بزانم يعني صالك ودو هيبات الزندان دابوي وتتزاني تبي قل نهبوي يعني تشاو اوهم دم دريج الزندان دا در باسكر روج باشتر من بوها اكو طبعا اول جارة هي مجلتنا الكردستاني يعني نمر كرت شرطة نعرضت لي اول جارة ثاني 25 صال الخانديني و 25 صال التدريس يعني عمري منها مو طلبة وجامعة بس ما جاي كيف شكل زحمة ومن لأن أول جارة كما زندانة أو حر زندانة كردستاني اشتغل جينا نقول لازم أسخب بنجينهم قلبي واقعي وأزدينهم إنه أفخلك فعلا من ديتنا أول جار طبعا تبين قضية مخدرات أول جار بعمري من العراق ومن الكردستان العربة من ديتن فمن محاولته إنه أو خاصة إذا خاص كتش من أشجار سركة الحمد لله من نجاحتنا قال أوي حسكة يعني قالك نساقي هو مثلا ما روك بيجني الأوبسيسيف الوسواس يعني محاولة أغلبها أبوهم حتى تعاطيهم بمخدرات بسببه يعني فالحمد لله من قطن في يعني بيريك يعني أو شيء دكتور وان قلت تك توانا تشيا تلسرتشي هات يقرتن حتى أشوم تقريبا مش تحقيق خلاص ويلا من ظني فعندك تسيارش من كرن
بحثي عندك تشت شلون نعمل بو قنصلية أمريكية الهوليري قلت من بوشي تشوي قال كي تشوي فهذا من بالتفصيل قلت طبعا لأن تشتكي باشكراي يعني ما تشتكي بشارتي يعني تشتكي خلت باشا أتزانم يعني بحثكي تبروجيك هبو دقال قنصل خانة أمريكي بالتايبت جيش بو خلق شنغاري أو قربانين كوش دست داعش رزقار دبن بروجي تاع أزبارت كامل السروي بو لي مثلا دهندي داعي إجبارتشي بيواندي كرن بقنصل خانة أمريكي يعني حتى كار دقال قنصل خانة أمريكي لهرما كردستان عراقي دهنك جهال هندك دماج بو هناك كسادي تاوان بتن كدافتك دائما الفيري او فوجا دست فكر اكو من داخل كرش زون كويدو هوك مركز سنتاي بشكشي بخاندينة يومانيتي انه مجال دينا زونكو شوريخو وكي امريكا وكي اوروبا يعني زونكو برابط شوريخو شولي انساني جبيل شولي يعني زانستي فمن ده سبيكر سال 2019 من بيشكيش كر الزانكو قال عندك دكتور مع ينجا شكر هم جاشتينا انه بروجا قالك باشا ودي بلكي امشي نهاري او تشكيتي جانجينة تيزي او يخلاف بون وانقرطار بون دستي داعش فكعنوان جي يعني شو امشين او جينكيت دي جونجينين قال كومالجاهم كان من قال مجتمعي فالغير بس كويس احمد من بريكو هو اللي منه طلب من بوغانين وكا بدا صار يوصل شيروان طعامي بريكو يمشينا قنصلية أمريكي او بيوندي هابو برينو كلين او جي خواندنك خارج يعني هاير دبلومة من أمريكا أو داخل كل شوي إنه هكو تبروجك هي وربو ما فيش كالقنصلية طبعا هذا صال عن هذا فترة قنصلية أمريكا محاولات كتهالي كردستان كانت انت تبروجات يعني هي مرغياتي يوميناتي بله دكتور ما بس من اول جبرتشي لهرما كردستان عراقي كو بيونديتو ديك امريكا قال لك باش قصر خانه الهوليري هي وكاربدسين امريكي تنا كاربدسين امريكي ديشن هرما كردستان ترما كردستان تنا امريكا جبو بيوندين باشو بيوندين ناسي بيوندين بازرگاني لي چالك وانك يعني تايبت مندك يعني ما مستحق وكتا يعني حوالن تل زانكوي دي تاوان باربن بهندج كو بيوندي قنصل خانة أمريكي كريا ويانجي بروجة دقلوان هيا نظر تشتاق لك سير من هكا في السيارة كرشان حتى قاضي أو محكمة ابتدائي كنت من تشوت وشي يعني قنصل خانة أمريكي تشتاق يعني قالك طبيعية أصلا الهوليري نعرف ذكي دي أو جوابهم بو وبتشتاق إنساني يعني نتشتاق بشارتيها او داخل كنش من هر سالش قالت داخل قالت يعني هيئة شالاك وهيئة شلكن المجتمع المدني او داخل كم فنظر نسبتهم حتى انه سيئة دكتور عامر خالد يكجي قلتين بعدينان كو صالك ودهي بعد الزندان دا ما بو نهاب بتاوان هاتيا آزاد كرنم قالك سباسيتت كين قالك سباس بواقي دفك وان شاء الله بالعالمين وقت قلت يعني ان شاء الله اللي بقولك يجي دركبش حكمة كردستان وهم دركبون جالكسي باسبور پێشکەوتنە تەکنۆلۆژیەکان لە دروستکردنی ئەندامانی لەشی مرۆڤ وەکو دەست و پێ و قاچ ژیانی زۆر لە جەنگاورە برێ دیرینەکانی ئەمریکایی لە ماوەی 20 ساڵی ڕابردوودا باشتر کردووە. جۆڵی تابووە لە دەنگی ئەمریکاوە ئەم ڕاپۆرتەی ئامادە کردووە.
وەزارەتی کاروباری سەربازە دێرینەکانی ئەمریکا زیاتر لە 250,000 سەربازی دێرینی بینیوە کە لە ساڵی 2000ەوە بە زۆری بەهۆی ئەنجامی نەخۆشیەکانی وەک شەکرە بەلایەنی کەمەوە قۆڵ یا قاچێکیان بڕیوە بەهۆی پێشکەوتنەکانی تەکنۆلۆژیا لەم دوایانەدا دەست و قاچە دەستکردەکان لە ئیستادا جوڵە و کردداری زیاتریان هەیە ئەم جۆرە داهێنانە نەک تەنها یارمەتی دەرە بۆ سەربازە دێرینەکان بەڵکو خەڵکی مەدەنیش کەڵکی لێوەردەگرن توێژینەوەکانە لەو بارەیەوە بەردەوام لە پەرەسەندن و گەشەدان یەکێک لە ڕێکارە نوێەکان بۆ لکاندنی ئەندامی دەستکرد بە لەشەوە پێی دەوترێت ئەسیۆنتەگریشن پارچەیە کانزا دەڕواتە ناو ئێسکی ئەو دەست یا قاچەی کە لێ بووەتەوە و دواتر دەڕواتە ناو پارچە دەستکردەکەدا و پێکەوە دەلکێن بەڵام ئەم ڕێکارە بەهۆی مەترسی توشبوون بە ئیلتیهاباتەوە هێشتا جێگای مشتومڕی زۆرە. ئەم ڕێکارە پێویستی بە پێشکەوتنی زۆرترە بۆ ئەوەی دڵنیا بین لەوەی کە بە تەواوی باش و بێکێشەیە بۆ خزمەتکردنی سەربازانی دێرین و ئەوانی خزمەتی وڵاتیان کردووە. ئەو پەنجە و مەچەکە دەستکردانە کە توانای ئەوەیان هەیە بجوڵێن هەروەها بەشێکن لە پێشڕەویەکان لەو بوارەدا. دەستە دەستکردەکانی پێشتر تەنها وەک قولاپێک وابن و دەبەستان بەکارهێنانیشی سنووردار بوون. لە ساڵی 2017دا دوو سەربازی دێرین بە ناوەکانی ئارتیمەکاڵی و فرێد داونز کە هەردوو لە کاتی خزمەتکردنیان لە ناو هێزەکانی ئەمریکا دەستیان لەدەستاوە قۆڵ و دەستێکی دەستکردی پێشکەوتویان بە ناو سیستمی بازوی لۆک بۆ دانراوە دەستە دەستکردەکە دەتوانێت زۆر بەباشی لاسایی جوڵەی سروشتی شان و قۆڵەکان بکاتەوە. پێش ئەوەی ئەم دەستە دەستکردەم هەبێت تەنها بەشێکی لەشم ئیشیە کرد ئێستا دەتوانم زۆر شتی تر بکەم کە پێشتر ویستمە بیان کەم و نەمتوانیوە. هەروەها پێشکەوتنەکان لە بواری چاپکردنی سێڕەهەندی هێواکانی زۆرتر کردووە لەو بوارەدا بۆ پێشکەوتنی ئەندامە دەستکردەکان. ژنە سەربازەکانی دێرین دەتوانن قاچێکیان لە پێڵاوی پاژنە بەرزدا هەبێت و دەشتوانن لە گرایگوێزینێکی قاچیانەوە بێت قاچە دەستکردەکەش دەتوانن جیا بکەنەوە بیخەنە ناو پێڵاوێکی تەختەوە یان پێڵاوێکی پاژنە بەرز یان دەتوانن چەند قاچی دەستکردیان هەبێت و لە ڕێگای چاپی سێڕەهەندیەوە هاوتا دەکرێن لەگەڵ قاچی تریان. لە ئیستادا خەریکی گەشەدان بەوان کە بتوانن دەمارەکانی بەردەست بەکاربێنن بۆ یارمەتیدانی ئەندامە دەستکردەکان بۆ ئەوەی باشتر بتوانێت وەڵامی فەرمانەکانی مێشک بداتەوە. خەریکە کارێکی زۆرەکێ بۆ باشترکردنی ئەو پەیوەندیە. شۆڵز دەڵێ کە تەکنۆلۆژیا بەردەوامە لە گەشە سندن لە ئەندامە دەستکردەکاندا لە هەموو ڕوویەکەوە. ئەو ئاوات و هیوا بەرزەی شۆڵز دەتوانێت ژیانی زۆرێک لە کەمەندامان باشتر بکە. بەڵێ بینەر هێژە نەتەری لە ئەمریکا لەگەلک ناوچەی شەر لە جیهانێژی ئەف تەکنۆلۆژیا پێشکەتیە و ئەم شارەزاین ئەمریکی هەوڵە ئالیکاریە وان کەسان دەدن کەسێن کو دەستوندنگی خۆ دەشەردە ژە دەستایی لەڤەر ڕێکۆرد کۆنکشن ئایرۆ بە داویتێ حتا جارا بێ سلاڤین ڕەڤین دۆسکی و خالد فتاح لە کۆنترۆلی و لەڤەر لە ستودیۆ هەفکاری من جانی دیلان و من ساڵح دەمی جەرژ بۆوە هەر بمینن دناو خێر و خۆشیەدا و تا بەرنامەی ئایندەمان بمینە خۆش.